ئێرە دەروازەی سلەیمانیە، ئەو بازگەی کەلەکاتی جەژن و بۆنەکان ئەریکیان زیاتر قورستر دەبێت بەهۆی زۆربوونی ژمارەی گەشتیارانی بیانیەوەیە. لەبەغدا و باشووری عێراق لە ڕۆژهەڵات و ڕۆژئاوە و باکوورەوە گەشتیارانی وڵاتانی دراوسێ ڕوو لە پارێزگاکانی هەرێمی کوردستان دەکەن. داوا لە خودا دەکەم ئاسایش و ئارامی و تەندروستی لەسەر هەرێمی کوردستان زیاد بکات. ئەگەر ئارامی و خەڵکی باشی تێدا نەبووایە، ئێمە لە بەغدا و لە پارێزگاکانی ترەوە نەداهاتین. جیاواز لە بۆنەکانی سەری ساڵی زەینی و بۆنە ئاینیەکان لە جەژنی نەورۆزدا ناوەندی پارێزگاکان کەمتر دەبنە جێگەی گەشتیاران، بەڵکو گەشتیاران زیاتر ڕوو لەو ناوچانە دەکەن کە سەیرانگەی زۆریان تێدایە، وەک سەیرانگەکانی بێخاڵ و دوکان و دەربەندیخان و سەرسنگ و سۆلاو. لە کوردستان ڕۆژهەڵاتەوە هاتووینە سەفری خۆمان بکەین و بڵێین ژینگە خاوێنە و کتومە لێوێ دەچین لێوێ ژینگەی خۆمان وڵاتی خۆمان دەبینین و سەری ساڵ لەوێ بەڕێوە دەبین. خاوەنی هۆتێل و مۆتێلەکان دەڵێن ئەم ساڵ گەشتیار کەم بووە، بەڵام گەشت و گوزاری هەرێم پێچەوانەی خاوەن هۆتێلەکان دەڵێت تەنیا لە پارێزگای سلێمانی ڕێژەی گەشتیار دوو ئەوەندەی ساڵی پارە، بەڵام لە بەهار و نەورۆزدا گەشتیاران لە هاوینە هەوارەکاندا دەمێننەوە نەوەک هۆتێل و مۆتێلەکان. بەهۆی باران و سارد و سەرماوە خەڵکی زانی کە بارانە زۆر ڕۆیان تێنەکرد، ئەمە سەبەبێکیانە. سەبەبی دومیش گەڕێتەوە بۆ ئەوەی کە وەزعی ئابووری خەڵک لە چاوپارە زۆر فەرقیەیە، یعنی هەر لە دابەزینایە بەراورد بە ساڵی پار ڕێژەکە نزیکەی دوو هێندە دەبێتەوە و بە گشتی گەشتیارانی لە کاتی نەورۆزدا ڕووناکەن ناو سەنتەری شارەکان، بە گشتی هەڵدەدەن لە ناوچەکانی دەروی سەنتەری شارەکان وەک شارۆچکەی دوکان و دەربەندی خاندووە تا دوایی زۆرترین کالۆ شوێنانە دەمێنە. هێمنی دۆخی کوردستان لە ڕووی ئەمنی و نەمانی شەڕی داعش لە سنوورەکانی هەرێمی کوردستان کاریگەری بەرچاویان هەیە لە هاتنەناوەی گەشتیاران بۆ هەرێمی کوردستان. لەلایەکی ترەوە ئاسانکاری بازگەکان بۆ گەشتیاران وا دەکات گەشتیاران زیاتر ڕوو لە هەرمی کوردستان بکەن. تواندرا لەسەر داهاتی گەشتیاری کە لە 120 بۆ گەشت و گوزار گەڕایەوە بکرێت بە خزمەتگوزاری و 100 ملیۆن بۆ نەورۆز و بەهار تەرخان بکرێت. لە ساڵی 2016 تەنیا 28,000 گەشتیار ڕوویان لە پارێزگای سلێمانی کردووە، بەڵام ئەمساڵ تاوەکو ئێستا نزیکەی 40,000 گەشتیار هاتوونەتە ناو پارێزگای سلێمانی و 18,000 گەشتیار ڕوویان لە پارێزگای دهۆک کردووە و کۆی گشتی گەشتیارانی هەرێمی کوردستانیش لە جەژنی نەورۆزدا نزیکەی 150,000 گەشتیار بووە. گۆران عەبدوڵڵا، KNN سلێمانی.